قوتابی نەهلەخیم لە قوتابخانەی ئیشقی سۆرانی نێودەوڵەتیم. دەمەوێت ئەوڕۆ پرۆژەی خۆتان پێشانتان بدەم کە چۆن کار دەکات و سوودەکانی چییە. پرۆژەکەم پێی دەکوترێ Eco Root Home، واتە سیستەمێکی لە ناو ژێرەوەی خانووکانە کە هەموو ئەو ئاو پیسە، شتە پیسەی لە نێو ماڵەکانمان دێتە دەرەوە، خاوێنی دەکاتەوە، دووبارە بەکاربێنین بۆ ژینگەکەمان. سەرەتا سێ پرۆسەی جیاوازمان هەیە لە project ەکەمان. Input مان هەیە، پاککردنەوەی پرۆسێسی پاککردنەوەمان هەیە، دواتریش output مان هەیە. Input ەکە کاتێک ئەو هەموو ئاو پیسە لە مەتبەخەکانەوە دێتە ژوورەوە، دواتریش داخل دەبێت بۆ ناو ئەم سیستەمە ژێر ئەرزەوە. دواتریش هەندێک تۆپی زۆر تیژمان هەیە کە ئەم پیسایی هەموو ورد ورد دەکا. ئەگەر هەر شتێکی چڕ و بۆ نمونە وەکو jelly هەبیتن، یەکسەر بە فلتەرەکانەوە دەموسێتن و هیچ مشکلێک نامینی لە کرشەکان. و هەروەها دواتریش هەندێک کیمیای سوود بەخشمان هەیە کە هەر بۆنێکی پیس هەبیتن خاوێنی دەکاتەوە. دواتریش بە output دێتە دەرەوە، دەتوان دووبارە بۆ دارەکان بەکاربێنەوە، ئاویان بدەین، شتێکی زیان بەخش گۆڕیمان بۆ سوود بەخش.